بایم شتێکی زۆر ئاسایییە. خوای گەورە بە جوانترین شێوە دروستی کردو بەهر بۆ بەشەی خۆی، یعنی بۆ بەشەی خۆم ڕازی نین. هەڵواتە قاڵبی ناشکریشەوە تاکە. من پێم وایە ئافرەت هەر بۆ جوانە. ئەگەر هاتوو بۆ جوانی کردی حرامەکە لیوایە. تی جوانکاریکردن لە لای هاوڵاتیان کە ئێستا زۆر فۆکسەکە لەسەر خانمانە دوو مەوزوعە. بابەتێکیان ئەوەیە کە ئیجبارییە کەسێک خۆی جوانکاری بۆ ئەوەیە کەسێک کە تووشی ڕووداوێکی هاتوو چۆوە بێ حاڵەتێکی سوتانە توزانم برینێکی کۆنا جوانکاری بۆ ئەوەیە کە ئەمە ڕێک بکرێت یان نەشتەرگەریەکەکە وا مەفرۆزەکە جوانکاری بۆ بکرێت ئەو شوێنە. ئێستا بابەتەکە تا ڕادێک بۆتە چاولێگەری بە تایبەتی تریش لە شارە گەورەکانە. جوانکاریکردن بابەتێکی زۆر شەخسیە و من بە حەقی کەسی نازانم دەست بەرێ بۆ ئەو بابەتان هەر ئەسان قسەی دەسەر بکە. ئەم بۆ تۆکس و فیلەر و ئەمانەش هەمووی زیاتر جوانکاری لووت ئەمانە، یانی بووە هەر بووە بە شتێکی زەق لە ناو کۆمەڵگەی خۆمانە، وەکو جاران نییە تۆ بڵیت هەر ئافرەتێکە بینیت ینی پەناوە بە جوانکاریەک. ئەوەش ینی زەروریەت چۆن لڵێ وەکو زەروریەتی لاتۆ ئێسا هەر بۆ مەسلەی جوانکاری لووت لەسان نەوەدی لەوانەیەک بیکات. نەشتەرگەری جوانکاری ڕاستیەکەی ئێستا وەکو جوانکاریەکانی ئێمە بووە بە مۆدیل، وەک کە مۆدیلیش ئەیکەن زیاتر لە سانەوە دو پێنجی خەڵکی لە ساسەدی خەڵکیش بۆ جوانی ئەیکات، نەکەوە بڵێ وەڵای کاتەمە نەخۆشیەکە یان دەموچاوی ناشرینە، زیاتر ڕووی جوانی خۆی دەرخا بۆ وانە ئەیکات. لەسەر لە سەدانەوەی کۆمەڵگاکەمان بگریت چوەتە قاڵبی چاولەگەریەوە بۆ بۆ تۆکس و فیلەر و ئەم شتانە، بەڵام بەداخەوە چوینەتە مەرحەلەیەکی ژیانەوە کە زۆربەی شتەکانمان بەدەست خۆمانمان نەماوە. کەسێک کە پێویستی هەبێت لووت شکانێکە حاد ڕووداوێکی حادیسی شوختێکە لە دەموچاوی کەوتو ئەمەکە بیکات ئاساییە، بەڵام تۆ کەسێک خی گەورە بە جوانترین شێوە دروستی کردیت بەهر بۆ بۆ بەشەی خۆی، یعنی بۆ بەشەی خۆم ڕازی نین. بەڕای من دابەشە بێ بۆ سێشت هەیە چاولێگەریە، هەیە پێویستیە، هەیە قەنەعەتی وایە کە ئەوێ ئەوە بکات، یعنی سروشتی خۆی بەو شێوەیە بەدڵ نییە، قەنەعەتی ئەگۆڕێ بۆی کە ئەوە بگۆڕێت لە خۆیە. بەپی کەسەکانە گۆڕێ کەس هەیە یعنی جوانکاریەکانی لە سنوورێک تێپەڕی کردووە، یعنی ئەوەنە زۆر بووە کە ناشرینی کردووە لە جاتەوەی کە جوان بێت. من بۆ خۆم ئەوەی پێویستی کرد بێت جوانکاری کردوومە و ئەگەر حەزیشم لێ بێت تەمەنم بڕواتە سەروتر، حەزم لە جوانکاریێکی تر بێ ئێکەم وەکو جوانکاری مەوەستم نەشتەرگەری و ئەو جوانکاریانی کە لە لای دکتۆر ئەکرێ وەکو بابەتی موکیاج و ئەوەش من پێم وایە ئافرەت هەر بۆ جوانە. شەریعەتی ئیسلامە دیارە لە دوو ڕازیاتر نییە، ڕایەکیان بریتە لەو جوانکاریەی کە شتێکی نوقسان یادا زیادەڕەوی لە جەستەی ئینسانە کە کرابێت یا دروست بوو بێ یا پەیا بوو بێ بەهۆی ئیتر لە دایکبوون و هەیبوو بێ یان لە ڕووی تەسادفات و دەعام و برینداری و نەخۆشیەکەوە دروست بوو بێت، دروستە بە پێی شەریعەتی ئیسلام هیچ شتێک ئیشکالێکی تیا نییە بیخاتەوە ڕێڕەوی خۆی و ئەو زیادە ڕەویانە لا بدات. خاڵی دووەمینیان کە بریتە لە حرامەکە ئەوە یەکەوە ئینسان بۆ جوانی بیکا، شتێکە ئاساییە حەزەکە جوانی خۆی دەربخا. من عکراوە لە شەریعەتی ئیسلاماوە لە بۆ معنای کە جوانەکانی خۆتان دەرمەخەن بۆ مەحرەمەکانی خۆتان نوێ بە تایبەتی ئاهاوسەرەکانی خۆتان. ئەو دکتۆرە بەڕێزانێشی کەوە هەڵەسن بە ئەم کارە ئەو کارمەندە بەڕێزانەی تەندروستی، ئەگەر بەشی یەکەمینیان بێکەوە شەرع ڕێگەی پێداوە نەک لەوەی کارێکی باشەکەن ئەجرێکی گەوریشیان هەیە، بەڵام ئەوانەشی کەوە تەنها بۆ جوانی و خۆ دەرخستن و بۆ ئەوەیەکەوە شتێکی نمونەیی لە خۆیان دروستکە وانە ئەوە کارمەندەکانیش لۆیا گوناهیان ئەگا چگە ئەو کەسێکی کەوە لعنەتی خوای بەرکەوتووە پیاغەمە صلی الله علیه وسلم لعنەتی کردووە لەو ئافرەتانەی کەوە خۆیان جوان ئەکەن خۆیان ئەڕازێننەوە لەو سنوورەی کەوە خوای گەورە سنووری خوا ئەبەزیێنن. لەبەرەوە پیاغەمە صلی الله علیه وسلم زۆر بە سەریحی فەرمێتی لعنەتی خوا لەو کەسانەی کەوە پێستی خۆیان ئەگۆڕن، لعنەتی خوا لەو کەسانەی کەوە دەستکاری جەستەی خۆیان ئەکەن کە عیبی تیان نییە و ئەحسەنی تەقویم دروست کراوە لە ڕێی شەریعەتی ئیسلامەوە. گەر شتێک نوقسانی بێت و ئەحسەنی تەقویمەکەی تێکدا بێ خەیریشە ئەگەر ئینسان بیخاتەوە شوێنی خۆی، بەڵام بۆ غەیری ئەوە دروست نییە و حرام دراوە لە شەریعەتی ئیسلام.